لاینەکان بێدەنگین هەندێک لایەن هەیە لە سەرەتاوە قسەی خۆی کردووە دەڵێن بەشداری ناکەم. هەندێک لایەن هەیە دەر دوو دڵم، هەندە لایەنیش هەیە دەر بەشداری دەکەم. ئەوەی کە بەبێ سێ و دوو بەبێ مناقەشە بەشداری دەکە لە حکوومەتی داهاتوو بریتیە لە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان و ئێمە بێدەنگین، وایە؟ گۆڕان هەندێکیان پێشتری دەگول لەگەڵ دەبینە چا لەگەڵ نامین تەسەور دەکەم هەموان گیرسان و لەسەر ئەوەی کە لە حکوومەتی ئایندە بەشداری بکەن، بەڵام ئەوە دیارە بەندەبەوەی کە بە شێوێک بەشداری دەکەن. و لەسەر مەوزوعی ئایا زۆر دەخایەنە یا درەنگ دەخایەن تەسەور ناکەم زۆر بخایەنی، چونکە ئێمە لەو پێش بێکۆ ئیشمان کردووە تقریبن دیزینەکەی معلومە هەنگاوێ بەرەو چەپ هەنگاوێ بەرەو ڕاست زۆر لە مەسەلەکان ناگۆڕێت. لە دوای هەڵبژاردنی سەرۆک کۆمار ساردیەک دروست بوو لە نێوانمان، بەڵام هەموو ساڵێ جارێک دوو جار ئەو عەساردێ لە نێوان پارتی وێچێتی دروست بوو، دوایە بەنەو چارەسەر کراوە و ئێمە چونکە بێکۆم ئەبێ بێکۆبین بە یەکۆ نەبین نابێ، یعنی ئەم حکوومەتێکی هەرێمی کارا بۆ هەرێمێکی یەکگرتوو بە بێ یەکێتی و پارتی نابێ بۆیە تەسەور دەکەم ڕێگای دووەمانیەک ڕێگەڕانەیەویش پێکۆ کارکرد.